مەترسیەکانی مادەی هۆشبەر لە کوردستان بە تایبەتی بوونەتە جێگەی نیگەرانی بەرپرسانی تەندروستی و هەروەها بنەماڵەکان سەبارەت بە بەرنگاربوونەوەی مادە هۆشبەرەکان بە تایبەتی لە سنووری پارێزگای دهۆک ئەو هەنگاوانەی کە نراون چین هاوکارم مەسعود محەممەد لەگەڵم دەبێت ئەمەوە زیاتر زانیاریم پێ بدات سەبارەت بە مەترسیەکانی مادە هۆشبەرەکان و چۆنیەتی هەوڵەکان بۆ بەرنگاربوونەوەی ئەم پرسە بە تایبەتی کە ئێستا مەترسیەکی گەورەی لەسەر گەنجان لە کوردستان دروست کردووە لە دهۆک ئەم پرسە چۆن هەنگاوی بۆنراوە تا چەندە گرنگی بە بەرنگاربوونەوەی ئەم دیاردەیە دەدرێت بەڵێ دەمێ بۆش بیتن دیارە کۆ 26 حوزەیرانە هەمی ساڵەکە یان هەمی هەیڤەکە بژم ئەف ڕۆژانە وەک ڕۆژە جیهانی یا بەرهەنگاربوونە مادەن هۆشبەر شلانە توێنەگرتی باتە دەستنیشانکردن وێ ڕۆژە دادی چاڵەکەیان جوراوجوور لە سەرانسەری هەرێمی کوردستانی و جیهانەش تێناکردن لە پارێزگا دهۆکێژی بێگومان یا خالێنینە ئەمژم یا پاقشنینەش مادەن هۆشبەر بەلكو گوری وان ئامارن کو هاتان کە دەستکەفن ساڵ بۆ ساڵی ڕێژە بکارینەن مادەن هۆشبەر لە پارێزگا دهۆکێ زێدەبوونێ دانە ژبەر وێژی ئەوا کو پارێزگا دهۆکی هاتیەکردن زیاتر کارل سەر هوشیاریە جوڤاکی هاتیەکردن تایبەتی ئەت خێزانێ دا دەکۆ بزانن کەلەماتاسیەن مادەن هۆشبەر سەر جوڤاکی سەر خێزانێ تایبەتی ناڤا ئەوان کەسێن کو تازە پێگەهەشتی دا و ژیەوان کێم چییە ژبەر وێژی زیاتر سەروی وەباتی ئاڤە میهوانەکە من هەیە دکتۆرە وەرجینی یاسین ئەو تایبەتمەندە نەخۆشیەن دەروونیە ئەو دوو مزەتری ئاڤێتن دکتۆرە فەرمان فریش کەنە مەخۆ دکتۆرە ئەز بێ پرسێ بکەم یانی مادەن هۆشبەر جارێ لە دەستپێکی چ کار تێکردن سەر دەروونی مرۆڤات کەتن بەڵێ سوپاس بۆ میهواندارییەوە بابەتێکی گەلێکی گرنگە تەبعەن بێگومانە کارتێک گرنگەلەکە هەی مەدوێتن بێژین کو نەتنێ کارتێکرن سەر دەروونی هەیە بەلکول سەر جەستەی ڕەنگێکی گشتی هەیە دەستپێکی وەختێ مرۆڤ ئەو کەسێن دچن مادە هۆشبەر بکارت ئینەن ڕێژەکە گەلەکە شوانە بخۆ نەخۆشن نەخۆشیێن دەروونی پەنایەت بەنە هەندێ مادە هۆشبەر بکار بینەن وەکی بێژین خۆڕەڤین یان ڕێ چڕێکێندی نابینەن بدیتنەوانە بەرەف مادە هۆشبەر چن ئەو بخۆت ئەساس دەوسانینە چارەسەری بۆ هەمی نەخۆشیایە هەی ئەڤە ئێکە شوان ئەگەرایە یاد دیفراژی مەسەلێت گەلەک جارە نەچۆڤ دێریە خێزانێ کارتێک رەنگەلەکی بکەم یعنی ڕۆڵی خێزانێ تایبەتی چییە ڕیپری بوونە کارینە ناڤان مادەدا تایبەتی ئەڤە نوکات تێتە گوتن کو گەلەک شوانە بڤە مادە بکارتێنن بچی کە سنێرەنە بەڵێ هشیاریە خێزانێ بۆ هەمی تشتا گەلەکا گرنگە زاروکێ بچیک بچیک وەربگرە و حەتا تەمەنێ سنێلەیی خاسەتەن بۆ ڤی بابەتی تەمەنێ سنێلەیی گەلەکت گرنگن دڤێتن دەی بابەت هشیار بنە لەسەر هەر ڕەفتارێکا تێتە گۆڕین لەدەڤ زاروکێ وانە گەلەک جارە دەی ئەو بخۆ ئەحتیمالە ملاحەڤێ بکەن کو زاروکێ وا بەری نوکە تۆڕەنەت بوو خەواوی یا ساخلەم بوو خوارنەوی یا ساخلەم بوو ئەف ڕەفتارە یەت هاتینە گۆڕین دەرکەتنێت وی زێدەترێت لێ هاتین وەکی بەرێ دوێت لڤێرێ هشیاریە دەی بابا هەبیت بپرسن ئەڤە ئەگەر چنە دیڤ چۆنێک بوو هەبیت نیاسینە هەڤاڵێت وی دەوروبەرە کینە دیڤ زانیاریەتە گەلێک ناو بابەتە دەخۆرێ هەتا نوو کەڤێت مادەت هۆشبەر کارتینەم تەبێت ئەز بەحسە پەرەزگاردنووکێ بکەم ناوبەرە چ ژیدانە و چڕێکی بکارتینە طبعا هەمی تەمەنایەت هەین ئەم زاروکێ زاروک بەحس ناکەین بە سنێلەیی وێڤە هەمی تەمەن وا مادە بکارتینەن ئالوودەبوون چاوە یانی چاوە ئالوودەی وا مادات بن بارا پتر شوانە هەگەر ئەم سەحکەینە ڕێکە هەڤاڵانە زێدەتری وانە هەواڵجی چۆوە دەست پێتکەن تەبعەن هێدی هێدی ئەڤێت بژین زۆر تێکەلیە وەمەدەتکەن حەستکەن بکۆم بکار بینن گەلەکش وانە نێزیک دێوی مادەی وەک دیاری دەنە هەواڵێت خۆ دەست پێکێ هێدی هێدی حەتا فێرت بیت و پشتی هینگێ دەبتە مەسەلەکە تیجاری کڕین و ئەو بەرە پتر بڕێکە هەواڵایە پرسامن جارە سەربوونە ڤان کەسە هەیە بێت کە ئالوودەی کارینە ناڤە مادات بن و کی شێتن هاری کار بیتن چارە سەرکردنە ڤان کەسە سوپاس بۆ ڤێپرسیارێ تەبعەن چارەسەریە هەی ئالوودەبوون بخۆ نەخۆشیە نەخۆشیەکە دەروونیە ئەو کەسێ ئالوودەت بیتن شێتن چارەسەریێ وەرگریتن ئەم بڕێکە دەستگەهێت ڕاگەهاندنێ ئەڤە وێت هشیاری بێتە گرن بۆ خەلکی خڕێ ئەگەر
تو ایکش وانا بیت کو تو نشی کنترل چون کو عادتا آلو دبون یا پدوی هاری کاریه یا گلک اب زحمت کسب خوب تنه بشه تن و بریاره بده تن و بتنه دست جی برده تن اگر توش ببون خوشی اجبر هنده چیتن پریکا نجدار تایبت مند درونی قصد بکته و هاری کاری ده طبعا او یا درسنینا چونکو تو ویتریکت ساخلم بکار بینی بو هنده چونکو یا چویت لشوی دا او نشیتن کنترول سر بکتن بس تشتی گرنگ الویر بریارا کسی السروه یعنی او کس ویت بریارا بداتن بس الویر ستوب مدویتن از جیانا خوب اگرینم چونکو هند زانن جیان جدست چیتن لدفان کسا دایی پرسید دکتورا افکن پیران حکومت هرم کلسان بران دیجدی ورکو برفره دستت و خوش بن بوچیل وری اوه گله گله که گرنگه چونکو گله کش خلکه ما هر نزانن اوه نخوشیه نزانن اوه یا هنده که چاره سرید بیتن هبیتن و بیتن کرن گله که گرنگه گله که دی بابا آگه هزارو کت خونینه هاجنینه که یه توشی وان ماده بوین هیوید که این جاودان دی بابا وان وقت دازده تر لیبتن خاصتا چون و با قطاب خانه بو هر کارکش در و در کتنه درنگی شوش مال زور سپاس بو اجی سر جاو از دایی آماجب آمار فرزگادو که بکم کشی یکی یک حتا که یکی مها شش وان شش مهندس پکن سال 2021 دا 208 کس سرب کارینا نمادین هجبر حتنه در تسر کرن شوان آجین و تو هفت کس ساتین حکم دان سزا دان باشا مسعود محمد لا دوها که آزار سپاس